بە ئامادەبوونی بەرپرسانی ڕێکخراوە مەدەنی و پیشەییەکانی کۆمەڵی دادگەری، خێوەتگەیەکی ڕۆشنبیری لە شاری سلێمانی بەڕێوەچوو. لە خێوەتگەکەدا ئەتەکێتی سیاسی و پەیوەندییەکان و پەروەردە تیشکیان خرایە سەر و ئامادەبووانیش بە سەرنج و تێبینەکانیان بابەتەکەیان دەوڵەمەندتر کرد. ساڵانە خێوەتگەیەک ئەکەین وەکو کۆبوونەوەیەکی فراوان بۆ ڕێکخراوەکانی سەر بە مەکتەب لەگەڵ مەکتەبا دانیشین هەندێ بابەت هەم پیاچوونەوەی بە چالاکی ساڵی پێشووە چیمان کردووە گوێگرتن بۆ گرفت و کێشە و ئەوەی کە هاتۆتە ڕێی لە ماوەی ئەم ساڵە و چەنگاونان بۆ چارەسەری وەکو مەکتەب وەکو پلانێکی خۆی هەم بەدواداچوون بۆ کاری ڕێکخراوەکان لە ماوەی ئەمسان گوێیان لێگرین لە نزیکەوانێ هەم لەوەی کە ئەنجامیان داوە لەو گرفتانە هاتۆتە بەردەمیان هەم بۆ هەنگاونان بۆ چارەسەریش. بەشداربووانی خێوەتگەکە بە گرنگییەوە لە چالاکییەکەیان ڕوانی و پێیان وابوو خێوەتگەی هاوشێوە ئاستی پەروەردەیی بەشداربووان زیاتر دەکات. لە ڕاستیدا ئەم جۆرە چالاکی و خێوەتگانە گرنگی و بایەخی تایبەتی خۆی هەیە وێڕای ئەوەی کە تەجدیدی عیلاقات ئەکا لە نێوان ئەم کادێرە پیشەی و پەروەردەیانە کە رێکەمان لە ناوچە و شارێکی هەرێمی کوردستانەوە ئیش و کاری ڕێکخراوەی و پیشەیی ئەکەین لێرەدا ساڵانە کۆ ئەبینەوە لە شوێنێکی ئاوەدا و لەم مخەیەمەدا لەم چالاکیە پەروەردەیەدا تەجدیدی عیلاقات دەکەین کۆمەڵێ بابەتی ڕۆشنبیری و سیاسی و پیشەیی و ڕێکخراوەیی گفتوگۆ ئەکرێ کە زەروریاتی قۆناغەکەیە زۆر زەرورە بۆ پێگەیاندن و بۆ زیاتر بەرەوپێشچوونی کادری پەروەردەیی و کادری پیشەیی و ڕێکخراوەیی. بایەخی خۆی هەیە کۆمەڵێ خەڵکی بەڕێز و تازە ئەناسی لێرە بیر و ڕا ئەگوازیتەوە بەڕاستی شتێکی هەم تەرفیهیشە لە ڕاستیا و هەم خاڵی کردنەوەی ناخی خۆتە لە هەندێک بابەتی کەڵەکە بوو بەسەریەکا کە ڕۆژانە بێزارت ئەکا ئێمە لێرە کۆمەڵێ برا و خوشک پێکەوە یەکە بینین ناوەندی ڕێکخراوە پیشەی و جەماوەریەکانی کۆمەڵی دادگەری ئەم بابەتە ساز دەکا ساڵانە ئێمەش سوپاسیان ئەکەین و سوودی لێ ئەبینین دەستان خۆش بێ. ڕێکخراوە مەدەنی و پیشەییەکانی سەر بە کۆمەڵی دادگەری ڕۆڵێکی باڵایان هەبووە لە پەروەردەکردنی تاکەکانی کۆمەڵگە و دوورخستنەوەی گەنجان لە هەڵدێر و بەلاڕێداچوون. هەروەها ڕێگرییەکی سەرسەخت بوون لەو هەوڵانەی بەدەست لە پشتانی ناوخۆی و دەرەکی هەوڵی هاوردەکردنی بیری نامۆ و لە خشتەبردنی تاکی کورد و بەرەو هەڵدێ بردنیان دەدەن. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام.